چی کرەوە چی ڕارا باڵگەکە پێدا. ئەی جان، ئەی جان، ئەمەکەی من گۆرانتی پیلام. مامە ڕقب، مامە ڕقب گۆشت. قوربان، نا ئەسڕێ منەوە جارە مامە گۆرە. بێسندان. میران قدرت دێ بەم برێسندانی میران. لەگە دنیا لەگەرەوە. چیەوە برامەوە؟ ڕاوی زۆر خۆشە مامیا بەقدم ئەتۆ مە تێر کردێ بەنانی. مامە ئەی بتخۆم برا خۆم، بە قوربان دە مامیران، مامیران ئەم نیچ عەزم لە گۆشت نییە باشە. مامیران پێداکە. سلای بەبنی. بن. ئەوی بگرە، ئەوی بگرە. وەرە وەرە، با بچینە پانەوە. هەرە، وەی بکورە. يا الله يا الله يا الله. والله انا ما اخواني. یا مرحبا، چۆنن؟ باشن؟ پێشێکی سڵاوی خواتان لێبێت. 1/1/2022، هیوادارم لە یەکەم ڕۆژی ساڵی 2022 هەموو شتێک بە باشی و بە سەلامەتی بڕوا لە لای منەوە لە لای ئێوەش ئینشاءڵڵا. خوای گەورە پشت و پەنامان دەبیتن. چاوی یەکە بێکەتان ماز دەکەم و ڕێپلەیەکانیشتانم دیت، زۆربەی زۆری بەس گەلەگە لە زۆر هاتوو بەجددی. زۆر خۆشەویستن، زۆر ئەزیزن. هیوادارم پێکەوە ساڵی 2022 بە خۆشی و بە شادی بەڕێ بکەین ئینشاءڵڵا و ناخۆشیانێک کە لە ساڵی 2021 ڕوویدا ئینشاءڵڵا دووبارە نابێتەوە و خوای گەورە هەموو لایەکمان دەپارێزێت. چاوی منن، خۆشەویستن، زۆر ئەزیزی منن. بە هیوای ڕۆژێکی خۆش و تەندروستێکی باش لە بۆیەوە. والله ما بخۆم ڕاقیم. ڕاقی نیمە، دیارە مەسلومی. کرەتی دەرێ گوری گۆر. لا درێم بخۆم ڕاقم، خۆ لاقونەکمان ئەستا. ئەمە تو ڕاقی، منیش ڕاقی. ونیا؟ ئەری. ئەو هەموو ڕاقی. ئەو هەموو ڕاقی چ دەکا لە مادنگۆ ماما؟ ئەو جەماعات بەجدی بیری شەربەتەکی زۆر زۆر ناز. عەمرت درێژ بی کوڕم، ڕا خۆت گەیاندە مەلا، خۆت کردیتە مردی لەو گۆڕەی. ئۆ میرە دەنگ زیقم، بە قوربانت بوو میران، ئۆی باوەڕ پێم کەچەک فس عەلی. ئەو دەسلۆی لێهاتیا، دەسلۆی لێهاتوو. ئەوەی دێ ومەکە ومەکە ومەکە. جۆرەکەنەوەی بنو. کە مەلا عیرانەکەی برێەوە. ئەم لا دەمتون بەس میگو چاچرینی. لۆ نازانی، لۆ نازانی ها چایەتی نەبووت پێشتر؟ ها بەی لەکم بابی مەلای چایەتی بووی تخوا. هەلو جەماعە، چۆنن؟ باشن؟ تەندروستیتان، ئەحواڵتان چم؟ لەوەی ناینەوە ئاسان، ئاسانی نازدار، ئینێرجیا ڕقم یەکەکەی کوردستان، ئاسانی بەتام. هات شتەشکەم لە بۆی ناینەوە ماسی ئاسان، هەروەکو ئینێرجیەکەی ئێستا ئاسانیش لە کوردستان بەردەستە. ماسێکی زۆر زۆر بەتامە، زۆر زۆر بەلەزەتە و سێ تامیشەیە، بە بیبەری هەیە و بە ڕوونی زەتیەوە بە ڕوونی گولە بە ڕۆژەش هەیتی. باشە. ئاسان ئێستا لە کوردستان بەردەستە و ماسێکی یعنی زۆر زۆر بەلەزەتە و بە خاویش دەتوانی بیخۆی. ماسەکە ناوی چییە؟ کاک میران ئاسان ناوی ئاسانە. ماسەکەی ناوی چییە؟ کو؟ ماسی چی پێ دەرێن؟ ماسی چی پێ دەرێن؟ ماسی ئاسانی پێ دەرێن کاک میران. ماسی تونەی پێ دەرێن. ماسی تونە. ئا ڕەحمە لە داک و بابت. Happy Birthday دکتۆر گیان بە قوربان دەوم یاڕەبی هەر بمینەی یاڕەبی هەر تەمەن درێژ بی بۆ ماروم دارت ئەو زەلە بۆ مەش بە قوربانت دەبم تەمەن درێژ بی ئینشاڵڵا ڕۆژێ دایکبوونی دکتۆریە لەگەڵ جەماعەتی خڕبینەوە هاتینەکن دکتۆری گوڵ هەر بمینی ئینشاڵڵا دکتۆر گیان بە قوربانت دەبم عەزیزی من خۆشەویستی من دکتۆر. کاکە زۆربەتان دەتان گۆ ئەمە لۆ دیار نیە وەڵای خۆی بزر کرد دەگۆ دەگۆ بڕێک لە عەفوەن دەگۆ بڕێک لە سۆشیال میدیا دوور دەکەمەوە کاکە وەڵای ئیشی ماریان هەبوو خانی و شتی لێ بڕێک لێمان دوور کرد ئینشاڵڵا دێتەوە. دە دوو قسەی بکە. بە قوربان دەم. ئەی بە قوربان خلاص. ڕێز احتراممان لە ڕووی کەمێکەتان. بە جدی زۆر باسیان کرد یان لە replay و شتەکان زۆر باسیان کردیان. ئەحمەدمان زۆر لەسەر خۆی یعنی زۆر نەرمونیانە. الحمدلله. الحمدلله. ئەرێ والله ئێستا سارد دەچینەوە مارێ نەخاراوە. مثل ماه عسل میمونی از خیال.